ڕۆژە زۆر ناخۆش بڕاستم قسەکەم بۆ نایە مناڵەکە دیێنە گیان دیتر بۆ ماڵی باوکمە باوکم نایەت بۆ لای ئێمە بۆ ماڵی ئێمەی بە خەڵاکە نانە گیانتر ماڵی باوکم لێ نایەت نایەتە ماڵ خۆمان تاو جەبرای شکیش خۆشمان بۆ ئەو ماڵە ئامادە بکەیت ئەو ڕۆیە بەنی پێگەین بە خۆراکە خوا ڕەحمەت بێت ماڕەق بۆ دڵمان بوو دەبەرد بگەینە ئینسان بردن بینە بردن بکاتەوە چی خۆشیە لە ژیانە هەیە ئەوە سەرنجامی ژیانی دنیای دەبینیت کۆتایی دێ بۆ سەرنجامی ژیانی دنیای دەبینیت مردنەوە دوای دو سێ ڕۆژ لاشەکەت ئەگەر لەسەر زەوی بێ بۆگە نەگات لە ئینشەڵا چەند ساڵات ئەم چەند تەمەنەی کەمامانە بە ئیزنی خوا هەڵدێن بەکاری بێن بۆ خۆی گەورە خۆمان ڕازی کرد ئینشەڵا کارێکیش کە مردین بە سەربەرزی بمرین ئینشەڵا گەورەترین سەربەرزی شەوەیە کە ئینسان خوا لە خۆی ڕازی بکرد سوێن بەخوا ئینسان خوای گەورە لێی ڕازی بێت لەو دەقیقە لە ڕۆحەکەی دەرەچێت لە خۆشی و شادیە هەتا ئەو ڕۆژەی کە دەچێتە باشتر لەناو قەبرا بۆ خۆی پێغەمبەری خوا فەرمێن ساڵ سەلەم ئینسانی باوەڕدار لەناو قەبرەکەیدا لەناو باخێکی سەوز و خۆشایە ڕۆحەکەی لەناو بەهەشتایە بەخۆی لە دارەکانی بەهەشتە خوا بەروبوومی بەهەشت میوەکانی بەهەشت لە ئاوە سازگارەکانی بەهەشتە خوا لە ڕۆژی قیامەت ئەرجێ سێبەری عەرشی خوای گەورەدای ناخۆشی قیامەت نابینێ خوای گەورە دەیخاتە بەهەشتەوە ئیتر خۆشیەکانی دوای مردن خۆشە بۆ کەسێک خوای یارمەتی بدە خۆی بە خەبرای بەڵێنم ئەو کەسەی هەموو بەیانیەک و هەموو ئێوارەیەک لە ناو قەبرەکەیدا جێگای خۆی لە بەهەشتا نیشانە دەن ئەوە بەختەوەرە بەخۆی دڵی خۆشە مرتاحە ژیانی دیرە چی خۆشیی تایە بۆ شاعیرێک دەڵێ جارێک ڕێم کەوتە ناو گۆڕستانێ بە گوێما هات بە تاو گریانێ بینیم ئێسقانێکە و لەسەر خاک دەڵێ خۆشی و لەزەتی سەر دنیا کوانێ ئەو ئێسقانە و بەسی ئەو کەسە چی لەدەدا یعنی ئەو ئێسقانە کاتێک کە سەیری دەکەی وا دەڵێت چی خۆشیە لەم دنیادا هەیە لە کاتێک ئەوش ئینسانێک بۆ ڕۆژێ بۆ ئینسان بووە ئەو خۆمان هەڵسوکەوتی کردو بەڵام ئەمڕۆ بۆتە ئێسک و پلوسکێن